لأفسانەگەری چینیدا ئیمپراتۆر لە سەردەمی ئیمپراتۆر جادی کە یەکێکە لە ئیمپراتۆرە هەرەکۆنەکانی چین پێشبڕکێیەک ساز دەکات. پێشبڕکێکە لە نێو ئاژەڵاندا دەبێت. ئیمپراتۆر بانگهێشتی هەموو ئاژەڵان دەکات بۆ ئەوەی بە خێرایی بگەنە کۆشکەکەی. هەر ئاژەڵێک زووتر بگات ئەوە یەکێک لە 12 ساڵەکان بە ناویەوە دەکرێت. مشک پێش هەمووان دەگات، پاشانگا اینجا بڵنگ، پاش ئەوە کەروێشک، لە پاش ئەوە ئەژدیها، مار پاش مار، ئەسب پاش ئەسب بزن، یان مەڕ اینجا مەیمون، پاش ئەو کەڵەشێر، پێش کۆتا سەگ، لە کۆتاییدا بەراز. ئەم 12 ساڵە دەسوڕێتەوە لە سیستەمی بورجەکاندا. ئەو ساڵی کە کۆتایی دێت ساڵی بەرازە. پاش ئەمە دیسانەوە سووری 12 ساڵەکە دەست پێ دەکاتەوە و لە ساڵی مشکەوە دەبێت. ساڵی بەراز یانی ساڵی دەوڵەمەندی، هەموو ئەوانەی بە کەلتوری گەلانی تر بە ئاگان بە تایبەتی گەلانی ڕۆژئاوا. لە زۆر ماڵان بەرازێکی بچکۆلە هەیە کە لەسەر پشتی کونێک هەیە، هەتا مناڵپارەی تێدا کۆ بکاتەوە پێی دەڵێن بانکی بەراز. بەڵام سەرباری سیمبولیەتی ئاژەڵان کە لە هەموو کەلتورەکاندا هەیە، ئاژەڵان هەروەها ئاماژن بۆ جۆرێک لە کاراکتەر و کەسایەتی. مشک بەوە ناسراوە کە زیرەک و فێڵزانە. لە ئەفسانەی چینیدا کاتێک هەموو ئاژەڵەکان دەکەونە کێبڕکێوە، دەبێت لە ڕووبارێک بپەڕنەوە وەک ئاماژەیەک بۆ چۆنێتی مامەڵە لەگەڵ سەختی و مستەحیلیدا. مشک کە دەکاتە سەر ڕووبارەکە دۆشدا دەمێنێت، بەڵام کە دەبینێت گاخەریکە دەپەڕێتەوە خێرا دەکونێتە سەر پشتی گا و خۆی لە گوێی مەلاز ئەدا. تۆ بڵی پەندی کوردی لە گوێی گادا خەوتووە، پەیوەندیەکی بم سەربردەیەوە هەبێت. کاتێک گا دەپەڕێتەوە مشک لە گوێی باز دەدات و خێرا دەگات بە کۆشکی ئیمپراتۆر. زیرەکی مشک هەروەها لە نەبوونی پشیلە لە بورجەکاندا دەردەکەوێت. بۆچی ساڵەکانی چینی پشیلەی تێدا نییە؟ چونکە مشک و پشیلە دراوسێ دەبن. کاتێک مشک گوێی لە بانگەوازەکە دەبێت پشیلەی خەوتوو بە ئاگا ناکاتەوە، بۆیە پشیلە براوە نابێت لە کێبڕکێکەدا. نەک تەنها لای چینیەکان بەڵکو لە کەلتوری هەموو گەلان ئاژەڵان بەشێکە لە سیستەمی معاریفی بۆ تێگەیشتن لە دونیا و خود. زۆربەی ئاژەڵان پێگەی تایبەتیان هەیە لە کەلتوری گەلاندا و ئەم پێگەیە بۆتە هۆکاری داڕەشتنی جۆری پەیوەندیان لەگەڵ مرۆڤدا. هەندێک دەخورێن، هەندێک دەکوژرێن، هەندێک سوودبەخشە، هەندێک دوژمنە، هەندێک ترسناکە، هەندێک جوانە، هەندێکی تر ناشرین.